ئامادەبوونی سەرۆک و ئەندامانیەکی تۆپی ناوەندی کوردستان و ژمارەیەک بەرپرسی حکومی و حزبی و هاندەرێکی زۆر لە یاریگای شێروانە یاری کۆتایی خولی لاوانیانە پرەنایابەکانی کوردستان لە نێوان شێروانەی خاوەن خاک و برایەتی میواندا بەڕێوە چوو. لە ئەنجامدا برایەتی بە تۆمارکردنی سێ گۆڵ بووە پاڵەوانی خولەکە. یاریزانی شێروانە و یاریزانێکی برایەتی لەگەڵ ڕاهێنەرەکەی برایەتیە لەسەر ئاستی یاریەکە بۆ ڕێگە دووان. ئەم یاریە بۆ ئێمە زۆر زۆر گرنگ بوو. بەڕاستی ئەو نازناوێ متوانیمان بۆ یەکەم جار لەسەر دەستی ئەم ڕاهێنەر و ئەم یاریزانە خۆشەویستانە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین خولی لاوانی نایب کوردستان. توانیمان پلەی دووەم بەدەست بێنین، بەڵام بەخت یاورمانە بوو. بەڕاستی یاریەکی باشمان کرد، دەستخۆشی لە ڕاهێنەر و سەرجەم هاندەرانی یانەکەمان دەکەین و دەستخۆشیش لە یاریزانەکانەکەم. ئینشاءاللہ بە ساڵێکی دیکە ئەتوانین ئەنجامەکان بەدەست بێنین. لە پاش مادەبوونێکی زۆر خۆ ئامادەکردنێکی زۆر نزیکەی ساڵێک ئەم خولە بەبەردەوام بوو. لە کۆتاییدا توانیمان ببنە پاڵەوانی خولەکە و دووبارە پیرۆزبایی لە خۆم و لە گشت یاریزانان و دەستەی کارژێر و سەرپرشتیار و گشت وەرزشداشتانی هەرێمی کوردستان دەکەم. دوای ئەنجامدانی چەندین یاری لە خولی لاوانی یانە پلەنایابەکانی کوردستان و هاوشێوەی بردنەوەکانی تری یانەی برایەتی لە نێو خاکی شێروانە و لە بەرامبەر زۆرترین هاندەری گەرمیان توانی یاری کۆتایی خولەکە لە شێروانە بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک بباتەوە و خۆی بکاتە خاوەنی نازناوی خولەکە. ئەمەش یەکەم جارە لە مێژووی ئەو یانەدا ئەم نازناوە بەدەست بێنێ. نیزام شەبیب، کەناڵی ڕێگە، گەرمیان.